جەژنتان پیرۆز بێت، وریابن لە زۆر خواردنی شیرینی لە ڕۆژانی جەژندا بەتایبەت منداڵان بۆ پاراستنی تەندروستی ددانەکانتان. گرنگیدان بە تەندروستی و چاودێریکردنی دەرفەتێکی باش دەدات بۆ چێژوەرگرتن لە جەستەیەکی بەهێز و تەندروست. جەژنتان پیرۆز بێت. پارێزگاری لە چاوەکانتان بکەن بە سەیرکردنی جوانی سروشتی بەهار ئارامی پێ بدەن. جەژنتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت. لەشساغی دیاری و خەڵاتی خودایە، گرنگی پێ بدە و سوپاسگوزار بە. جەژنتان پیرۆز، ئاگاداری تەندروستیتان بن تا جەژن لە خەستەخانە بەسەر نەبەن، هەر تەندروست بمێنن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.